مەلەکردن لەناو ڕوونترین و جوانترین ئاوی جیهان لێرە هەموو شتێک وە خەونیەکە هەمیشە دەوترێ ماڵدیف تەنها بۆ هاوسەران و مانگی هەنگوینیە بەڵام من لێرەم تا ڕاستیەکانتان پێ بڵێم ئایا بەڕاستی ماڵدیف بۆ سینگڵ نابێت گەشتەکەمان لێرە نەوەستا ئێمە سنووری ترس و سڵکردنمان شکان چوونە ناو قوڵایی زەریا بۆ لای قڕشەکان مەلەمان لەگەڵکردن و لیان نزیک بووینەوە هەستێک کە هەرگیز لەبیر ناکرێت لەم ڤڵۆگەدا نەک هەر سیحر و جوانە بێوێنەکانی ماڵدیفتان نیشان دەدەم بەڵکو بە پێکەنین و قسەی خۆشەوە هەموو وردەکارەکانتان بۆ باس دەکەم چیمان بینی چیمان کرد وە گرنگتر لە هەمووی ئەم گەشتە ئەفسوناویە چەندمان لەسەر کەوت ئامادەن ڤیدۆکە لامەدەن با پێکەوە بچینە ناو دڵی سەحری ماڵدیف کامێراکە حەقی نایەت مۆبایلەکەم واو لە پێشەوەی ئەڵێ لە هەرمەڵابێ ڕێز لێ گیرا ئەوە چاوشتیانێ نابەرنەوە بزانە قڕکراوە سەتا تاش گەشتینە دوێ ماکوشی حەزی لە ژیانی ماڵدیفەیان کورسان وەرە با کەسم لەگەڵان ئەرە وەڵا بەدەمەکەمان تووشی هێرش بوو ئەم کوڕە بەس لە بەرتیلیانەیاتێ